خۆی ئامادە دەکات بۆ وەرزشی پاسکیلسواری. ئەو بەرەو دەرەوەی سەنتەری شاری هەڵەبجە بەڕێکەوت. وەک خۆی دەڵێ لە منداڵییەوە حەزی لە پاسکیلسواری بووە و ویستوویەتی پاسکیل بەکاربێنێت. پێداویستییەکانی سەلامەتی لەگەڵ خۆی هێناوە و وەرزشەکە ئەنجام دەدات. ماوەی 4 ساڵە پاسکیل سواری ئەکەم. هەر لە مناڵیەوە حەز و خولیام بۆ پاسکیل هەبووە. من پاسکیلم بۆ کار ئاسانی ژیان بەکارێنم، هەروەها بۆ لایەنی تەندروستی و ژینگەی. من پاسکیل سواری بە لایەنی کارئاسانی ژیان بەکاری ئێنم. هەر کارێکم هەبێ بە پاسکیل ئەنجامی ئەدەم، بەڵام بۆ مەسەلەی گەشت و شتیوە هەفتەی 4 ڕۆژ ئەچمە دەرەوە بۆ سەیرانگاکانی هەڵەبجە و چواردەوری. شۆخ ڕزگار لە ڕێگەی پاسکیلسوارییەوە گروپێکیان لە کوڕان و کچان دروست کردووە، پێکەوە وەرزشی پاسکیلسواری بە جۆرە جیاوازەکانەوە ئەنجام دەدەن. بەڵێ، سەرەتا من خۆم دەستم بە پاسکیل سواری کرد، دواتر کۆمەڵە هاوڕێم ئەوانیش وتیان حەزمان لە پاسکیل سواریە. بۆ مەبەستە گروپێکمان دانا، ئێمە هەفتانە 4 ڕۆژ ئەچینە دەرەوە و بۆ زیاتر ئەوەی کە لەلایەن ئافرەتەوە پاسکیل بەکاربێن، ئێمە خولی فێرکاریمان بۆ ئافرەتانی هەڵەبجە کردەوە بە مەبەستی ئەوەی کە زیاتر ئافرەتان ڕوو لەم وەرزشەیە بکەن. خۆشبەختانە ئەتوانم بڵێم لەلایەن خێزانەکانیانەوە کە ڕێگایان پێدابوون بەشداری لە خولەکانمان بکەن و ببنە ئەندام لە گروپەکەمانە، ڕۆژانە هاتوچۆی دەرەوە بکەن بە پاسکیل. شۆخ ڕزگار خۆی دەرچووی کۆلێجی وەرزشە و دەڵێت پاسکیلسواری جۆری جیاوازی هەیە، دەبێت پێش ئەنجامدانی هەر جۆرێکیان زانیاریەکانت لەسەر خوێندبێتەوە. بەڵێ، پاسکیل دوو جۆرە، پاسکیلی سیباقی و پاسکیلی شاخی، و پاڵەوانێتیەکانیش چەند جۆرێکە. لە پاسکیلی شاخیە جۆرە پێشبڕکێیەکمان هەیە پێوترێت cross country، کە ئەمە ڕێگەیەکی خۆڵی ئاساییە، و جۆرە پێشبڕکێیەکی کەشمان هەیە پێوترێت downhill، کە تەنها هاتنە خوارەوەی لە شوێنی سەختدا، واتە هەورازی تیا نییە. من بەشداریم کردووە لە پاڵەوانێتی شاخی گۆژە کە تا ڕادەیە توانم بڵێم downhill بوو، هاتنە خوارەوە بوو لە ڕێگەی سەخت. ئێمە دوو کچ بووین بەشداریمان کرد بۆ هاندانی کچانی تر کە کچانیش چاونەترسانە ئەتوانن ئەوانیش بەشداری کەن لەم جۆرە پاڵەوانێتیانەدا. بێگومان هەر کەسێک بە تایبەتی جۆری پاسکیلی شاخی وا باشترە کە زانیاریەکی تەواوی هەبێت، چونکە ئەم جۆرەیان سەختە و مەترسیدارە. ئەگەر هاتوو تەرکیز و هاوسەنگی خۆت ڕانەگری، ئەوە لەوانەیە زۆر جار بێتە هۆی لەدەستدانی قاچ یان دەستێ شوێنێکت. وا باشترە کە باش هاوسەنگی خۆت ڕاگریت و پێشتر زانیاریەکان لەسەر خوێندبێتەوە. پاسکیلسواری جگە لەوەی وەرزشێکی بەهێزە بۆ جەستە و حەز و خولیای بەشێکی زۆر لە خەڵکە، بەڵام لە هەڵەبجە ئەو کچ و ژنانەی کە بەکاری دەهێنن زۆر کەمن. ئەوان وەک خۆیان دەڵێن لە پاڵ ئامانجە ژینگەیەکەدا چاویان لەوەیە وەک چۆن بەشداری پاڵەوانێتیەکانیان کردووە، لە داهاتووشدا پاڵەوانێتی تایبەت بە پاسکیلسواری بهێننە هەڵەبجە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.